پیامێک لە دەستگای هەڵبژاردنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە. کۆمەڵانی خەڵکی کوردستان جەماوەری ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم کارکوکی قودسی کوردستان خانەقینی خۆشەویست خورماتوی خۆڕاگر شەنگالی غەدر لێکراو دەشتی نینەوای لانکەی پێکەوە ژیان و قەرەچووقی سەربەرز دوای هەوڵ و تەقەلا زۆرەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆی گەلی کورد لە ناوچە دابڕندراوەکان بە یەک لیستی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بکن که بریاره 18/12/2023 بر ریو بچید بلان بداخل لە کەرکووک نزیکەی 18 سال هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی تێدان نەکراوە کورد با چەند لیستێک بەشداریەکە ئەمە لە کاتێکە یەکێتی نیشتیمانی کوردستان ئەمیشە دەست پێشخەر بوو بۆ کۆکردنەوەی لایەنە کوردستانەکان لە چوارچێوەی لیستی هاوبەشدا بۆیە نە مەرجی بەسەر کەسدا سەپان نە ڤیتۆی لەسەر هیچ لایەنێکە بوو بەڵکو لە پێناو یەک ڕیزی و یەک لیستی کورد لە ناوچە دابڕێنراوەکان بۆ پەڕی نەرمی نواندن و قوربانی زۆریدا بەڵام دواجارە مۆڵەکان بێسوود بوون و کورد با چەند لیستێک بەشداری لە هەڵبژاردنەکاندا دەکات ئەمە لە کاتێکایە پێکاتەکە کانی دیکەی ئەو ناوچانە بە تایبەتی لە کەرکووک خۆیان ڕێخست و پاگرنگیەوە ڕواننە هەڵبژاردنەکە و بە یەکگرتووی بەشداری تێدا دەکەن چونکە سیستمی ئەمجارەی هەڵبژاردنەکان لە بەرژەوەندی هاوپەیمانیەتیەک گەورەکانە و فرەلیستی لە ناو یەک پێکاتە بێتەوە کاری فەوتانی ژمارەیەکی زۆر لە دەنگەکان ئێمە وەک یەکێتی نیشتیمانی کوردستان لە هاوپەیمانیەتێکە لەگەڵ حیزبی شیوعی کوردستان بەشداری لە هەڵبژاردندا دەکەین کۆمەڵانی خەڵکی کوردستان بە گشتی و خەڵکی ڕخۆڕاگری ناوچە بە زۆر دابڕێنراوەکانی کوردستان دڵنیا کەینەوە کە پشت بەستو بە ئیرادە و دەنگ و زەیلا بناتووی هاوڵاتیانی بە شەرەفی ناوچە دابڕێنراوەکان لە 18/12/2023 زەماوەندی سەرکەوتنە جێڕین و پێکەوە مافە زەوتکراوەکانی خەڵکی ڕەسەنی ئەو ناوچەیە بەدەستێنینەوە سەرکەوتن بۆ گەلی کوردستان هەموو ئەوانەی لە خەمی یەکڕیزی یەکێتی نەتەوەیی کوردیان لەکۆڵناوە دەستگای هەڵبژاردنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان 18/18/2023